هات لە ئینسانیەتا فیکرێکی تری دامەزراند. مادام ئینسان هەر قەناعەتی وایە ئەم گەردوونە خاوەنی هەیە و ئەزانێ خوایەک دروستی کردووە، هات فیکرەی ئەوەی دانا کە عدم البعث، جارێکی تر ئینسان زیندوو نابێتەوە، قەینا هاتووەتە ئێرە و ژیان ئەگوزەرێن و قەینا عەبدایەتیش کە بەس تازە دروست بوونەوە نییە، هەر ئەوەنە مرد کۆتایی پێیە. ئەم فیکرە هەتاوەکو زەمەنی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم زۆر بە برەوی هەبوو، ایعدکم انکم اذا متم وکنتم ترابا وعظاما انکم مخرجون، ئەرێ ئەم پێغەمبەرە هاتووە وەعدی ئەوەتان ئەداتێ یا ئەتانترسێنێ بەوەی ئەگەر ئێوە مردن و بوونە خۆڵ و نەمان بوونە ئێسقان و پەرت بوون ئایا جارێکی تر دروست ئەبنەوە، هیهات هیهات لما توعدون، ئەی هاوارەوە چەند دوورە ئەو ترساندنەی کە ئێوەی پێ ئەترسێنێ قەت شتی وا ڕوو نادێ. یا ئەیان و ائذا ضللنا فی الارض ائنا لفی خلق جدید، ئەگەر ئێمە پۆرتکاین لە ناو زەویا و نەماین جارێکی تر زیندوو ئەبینەوە، شتی وا قەت ڕوو نادێ. وردە وردە پێغەمبەری خوا صلی اللە علیه و آله وسلم و ئایەتی قورئان ڕەدی ئەمەی دایەوە، موشریکینی قوڕەیش قسەیەکی تریان هێنایە ئاراوە. وتیان مادام وەها بێ هەر زیندوو بینەوە و مەجالی تیا نەبێ، خوایەک ئەوەندە بە دەسەڵات بێ ئێمەی دروست کردبێ زیندوومان ئەکاتەوە. هاتن وتیان کاکە ئەگەر هایتینەوە لای خوا، ولئن رددت الی ربی لأجدن خیرا منها منقلبا، ئەگەر چوومەوە لای خوا چۆن لێرە شتی داومتێ لەوێش ئەمداتێ. لأوتین مالا وولدا، لەوێش هەمان چەشنی ئێرە ماڵم ئەداتێ ئەولادم ئەداتێ. بەم گەورەیە و بەم زەخامەتە ئەمێنمەوە عەینی ئەم فیکرە. تەسەور کە کە بەعث، جاحیدی بەعث، زیندووبوونەوە نەجاحەتی نەهێنا، ئینجا ئەگەر مادام هەر زیندووم کاتەوە زیندووم کاتەوە کە زیندوو بوومەوە من کە زیندوو بوومەوە ئینسانێک ئەبم وەکو ئێرە پڕ لە نیعمەت و پڕ لە ناز. ئینسانەکان مادام خوای خۆیان ناسی شەیتان خەڵەتاننی بە تەعەدودی ئالیهە لەسەر زەویە بتی پێ پەرست یەکەم جار ئەم بتانە نزیکتان ئەخاتەوە لە خوا دواتر بتەکان بوونە حەقیقەت و پەرستران وەهای لێ هات ئینسانیەت هەمووی بەرەو بت پەرستی ئەچوو هەتاوەکو پەیامی پیرۆزی ئیسلام هات. ئەم فکرەیەشی ڕاگیر کرد و هەڵیوەشانەوە، پێغەمبەری خوا صلی اللە علیه و آله و سلم فەرمووی، شەیتان ئیتر مەئیوس بووە، موصەلین جارێکی تر عەبدایەتی ناکەن. لە ڕیوایەتێکا فەرمووی، جارێکی تر لە ناو جەزیرەی عەرەبیا بتپەرستی ناکرێ ئەبەدەن، تەواو، 300 و ئەونە ناو بتی کەعبە ڕووخا، شەیتان لەمەشا نەجاحەتی نەهێنا. تەبعەن ئەمانە بۆیە بە مێژوو بۆتان باسەکەم، دووبارە ئەبێتەوە. ئەوە ئەمڕۆ ئێمە لەو سەدەی بە حیساب تەکنەلۆژیاین، تەسەور کە ئینسان هەبێ مشک بپەرستێ، ئینسان هەبێ ئافرەت بپەرستێ، مانگا بپەرستێ.